من بەرپرسی ڕێکخراوی ئاوەسپین بۆ گەشە پێدان و توانای مرۆییدایە ئێمە ڕێکخراوە کەمان بە حکمی ناوەکەی خۆی لە هەموو بوارێکە کارەکە و تاکو ئەمڕۆ توانیمانە چەنەها چالاکی بکەین، مەسەلەن توانیمانە ورەک شۆپات ئەنجام بدەین، دەورات ئەنجام بدەین، مەسەلەن کۆڕی تەسقیفی ئەنجام بدەین. توانیمانە لە هەموو بوارەکاندا بە حکمی ئەوەی لە دوو زار ڕێکخراوی ئێنجیئۆ کەما بۆ ئەوەی تەنسیقێک لە بین ڕێکخراوەکانە بێکاری هاوبەش بکرێ، بەڵام نەمانتوانی وەکو پێویست وەکو تموح ئەو تموحی کە خۆمان بوومان کار بکەین.